کاتێک بینیمان لە وڵاتانی ئەوروپی لە بەشێک لە وڵاتانی ئەوروپی و تەنانەت دوبەیش بە شێوەیەکی سەرسوڕهێنەر بەکاردێنرا و ئەنجامی زۆر زۆر باشی هەبوو بۆیە ئێمە بڕیارماندا کە ئەم ڕۆبۆتە بهێنین بۆ دارۆ سەنتەر کە دەتوانرێت سەلمێنراوە دەتوانێت یارمەتی منداڵانی خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزم بدات بۆ بەهێزکردنی گفتوگۆکردنیان، بەهێزکردنی سەرنجیان لەسەر شتەکان و پەیوەندی کۆمەڵایەتیان، بۆیە بڕیارماندا ئەم تەکنەلۆژیای سەردەمە بهێنین بۆ سەنتەرەکەمان بۆ بەرەوپێشبردنی منداڵەکانمان. ڕۆبۆتەکە دەتوانێت فێرکاری یاریکردن، قسەکردن، فێربوونی زمان و چەند گفتوگۆیەک فێری منداڵەکان بکات کە زیاتر لە 300 پرۆگرامی پەروەردەیی تێدایە کە منداڵەکان فێری زمان، گفتوگۆکردن، دەربڕینی هەستەکانیان، یارمەتیدانی کەسی خۆیان و بەرەوپێشبردنی توانا کۆمەڵایەتیەکانیان دەکات لە ڕێگەی وانەکانەوە، وانەی تایبەت کە لەناو ڕۆبۆتەکە هەیە و هەروەها کەشێکی ئارامیان بۆ دەڕەخسێنێت بۆی بتوانن پەیوەندیەکی باشتر ببەستن. ڕۆبۆتەکە دەکرێت چەند هەستێک لەسەر دەموچاوی دەرببڕێت یاخود قسەمان بۆ بکات. ئەو دەتوانێت دەستەکانی بجوڵێنێت. بۆ منداڵانی کە پێویستیانە دەتوانین بە شێوەیەک هەستەکان چەند جوڵەیەک بۆ نمونە چەپڵە لێدانە یاخود خواحافیزی کردنە یاخود ئاڕاستەکانە دەکرێت بە ڕۆبۆتەکە ئەنجام بدرێت. لە ئێستادا زیاتر لە دە منداڵ لە ناو سەنتەرەکەمان بەکارهێنەری ئەو ڕۆبۆتەن کە زانیارییەکانیان بە تەواوەتی لە ناو ڕۆبۆتەکە save دەبێت و ئەو وشانە یاخود ئەو ڕستانەی کە فێربوون دەکرێت هەفتانە یاخود مانگانە ڕاپۆرتەکەیمان پێ بداتەوە و بزانین ئایا منداڵەکە لە چ ئاستێک گەیشتووە بە چ ئاستێک و پێشتریش منداڵمان هەبوو کە بەکارهێنەری ئەو ڕۆبۆتە بوون کە بە گشتی بە هاوکاری هەمووان و بە هەموو ئەو چارەسەریانەی کە وەریگرتووە ڕۆبۆتەکەش بەشێک بووە لە یارمەتیدانی منداڵەکە و چارەسەری منداڵەکە کە ئێستا لە سەنتەرەکە نەماون و خۆشبەختانە تا ڕاددەیەکی زۆر سوودیان لێ بینیوە.